چیە؟ با زۆر لەسەر کاک باساک نەڕۆین بەخوا. ساڵی جارێک کارێکی خێرە کاک باساک نابەخشەڕا لەبەرەوە. نانا باساک کوڕێکی خۆشەویستە. جا بچینە لای شێف. بەخێر بێن. بەیانیتان باش. چۆنی؟ ئێوە چۆنن؟ تۆ چۆنی شێف؟ بەخێر بێن. چۆنە؟ حاڵت باشە؟ ئێمە باشین، حاڵمان هەمیشە باشە. هەمیشە باش بی. ئەو باشە شێف تۆ یانی هەر بەو شێوازەی قەت لەسەر خانمان ناکەیتەوە؟ با چۆن؟ ها؟ با چۆن؟ با چۆن؟ هەم پێمە ئەم لاوە شێف بۆی. دوێنێ لێرە نەبووی قسەمان کرد. باش. ئەو ڕۆژانەی کە ئێمە لەوێ نین زۆر دیفاع. ئەها خەرەوە بووە. ئەو ڕۆژانەی کە لەگەڵ من ئەبینێ ئیتر. ئاخە تۆ هجومەکەی بۆ کاک ئاری منیش حەز ناکەم ئەبێ مەجبورم پشتیەوە بگرم بۆی تەوازنەکە دەرچێتەوە. ئا ئەی تۆ ئاگاو لەو هجومانە نیە کە ئەوەی کاتە سەر من؟ هجومی دوێ دەرەوە عیلاقەمان نیە. نا نا هەر لەناو بەرنامەیە شێف هەر لە بەرنامەیە. 500 ڕێکخراوی ژنان هەیە داکۆکیتان لێکا یەک ڕێکخراومان هەیە یەکێتی پیاوانە. ئێ ئێوە یەک ڕێکخراوتان بەسە لەبەرەوەی. بێتە جواب لەسەر یەکتر. ئەو ڕێکخراوە بەس. ئاری ئەو ڕێکخراوە بەسە چونکە ژنان ژنانەوە نە توندوتیژ نین بەرامبەر بە پیاوان بۆیە ڕێکخراوە سەر و زیاشتانە. خۆ ناڵێن بگاتە لەسێ بەس خوای دایتە با ئیشاڵڵا وەڵا خوای دایتە با ئیشاڵڵا. شێف قیمە حازر کردووە. قیمەمان حازر کردووە ئەمڕۆ meatball ی گۆشت دەخۆین یاخود چی دروستەکەی؟ meatball تۆپە گۆشت. تۆپە گۆشت. بەڵێ یاخود تۆپی گۆشت. پۆلپێتی گۆشت یا meatball. یان هەر شتێکە نایەنە نازانم بەدڵی خۆتان خڕخڕی بچووکیەکەین. ئەمە ئەوەیە کە لە کوردەواریە پێڵن کفتە نێرگزی. کفتە نێرگزی بە سوورە ئەیکەین بەڵام بە سۆسی قارچکەی کەم. یەعنی کفتە نێرگزی بە سۆسی قارچک پێم وابێ ئەوە جوانترە ناوەکەی ئەگەر وای ناو بنێین وانیە؟ باقی چێکەوە بەڵام ئەم پێکهاتەی ئەمە من جیاوازم کردووە تۆزێ شتم دەستکاری کردووە. کە تیا لەوانەیە پێشتر نەکرابێ لەم شێوەیە یان دروستیان نەکردبێتەوە. من پەنیری پارمەزانی تیەکەم. تۆ نا جارێ لە قیمەکەوە. ئەمە قیمەمان هەیە. خوێی تیەکەین. بیبەری ڕەشی تیەکەین. حەودەرمانی تیەکەین تۆزێ. سیر تیەکەین. ئەی زیرە. زیرەی ناوێ. ئه دەکاتەوە جیاوازیەکەیەتی لەگەڵ کفتە نێرگزیە. ئەوە دی زیرە ئیتر کفتە. زیرە ئەبێ بکرێتە ناو کفتە نێرگزیەوە کەواتە. نا. ئەوە ڕۆزماریە. زیرەم نییە. ئەمە کاریە. چیە؟ کاریە. ئەمە حەودەرمان، ئەمە سیر، ئەمە بریانی. ئێتە حەزەکەی بریانی تێکە، حەزەکەی ئۆریگانۆی تێکە. بەڵام من جەختم لەسەر پەنیری پارمەزانەکەیە کە تێیەکەم. دەی باش. ئێ کەواتە گۆشتمان پێویستە. بەڵێ. بەڵێن قیمە. هەتا ئەمەش ئەبێت ئەتوانین ئەم پەتاتەیەش بکەینە ناو ئەم ئاوەوە تا ئەم پەتاتەیە بۆ چیە شێف؟ وەڵای تۆزێ بۆ پەتاتەی کوڵاو لەگەڵیا دابنین. جوانترە بێت. باش. ئەمە حەو دەرمانی تۆزە تێکی وایە؟ ئەمە حەو دەرمان. حوتی دەرمان. حوتی دەرمان کاکە شێف جەمال ئەڵێ حوتی دەرمان. تۆزە خوێ. بیبەری ڕەش. حاڵەتی ڕەش بیبەری ڕەش. سیری هاڕە. شێف ئەم سیری هاڕاوە پاپریکای بۆنی نایە دوای کە بیخۆی؟ نا نا ئیشەڵا قەت بۆنی نایە. ئەمە وردە سەمونە. ئەوە سمیدە؟ ئەمە وردە سەمونە. وردە سەمون یا سمید؟ برێت گرام. سمید ناتوانانی بەکاربێنی؟ نا من سمید بەکار نایەنم وردە سەمون بەکارێنم ئەمە حازرە. یا ئەگەر سەمونیش بێ هەر خۆت لە ماڵەوە داینێ تا وشکەوێتە کەوشک بۆ بی لە عەسارە. من لە جیاتی ئارد ئەمانەش بەڵێ ئەمە بۆ شفتە لە جیاتی ئارد بەکاری. شێف من شفتە لە جیاتی ئارد سمیدی تێکەم. ئەتوانی یەک جاریش بۆ تاقیکەیتەوانێ بزانە چۆنە. ئەمە بە تامی پەنیری هەیە بەڵی ئەوە سادەش هەیە. ئەمە سادەیە. باش. باشە. من هەمیشە کە نزیکە بمەوە لەم بەهارات بۆیتە ئێرە باشتر نی ئاری تۆ؟ هەستەکەم تووشی نە نە باشم. وەرە ئەها ئەم هەموو یەک تۆزێکە تا تۆزێک کلاج و شتەکەم پاکە بێتەوە هەستەکەم تروتەوە. ئەمەش پەنیری پارمەزانەکەیە. پەنیری پارمەزانە بێت لە تێکەڵی قیمەکەیەکەی؟ بەڵێ. کەواتە هەر ناوەکە وانین باشە کفتە نێرگزی بە پەنیری پەرمەزان یان بەچی بوو تر شێف؟ وەڵایی من هەر ئەڵێم یا بڵێین meatball یا بڵێین پۆلپێتی گۆشت. پۆلپێتی گۆشتی ناو بنێ ئەبێ گەر ئەو کاتە بوایە سۆسی demi-glace مان بەکارێنایە سۆسی گۆشتمان بەکاربێنایە تێگەی چۆن بەڵام کە ئەڵێ meatball ەکە نین بە سۆسی سپی وا باشتر. چوار تێکەڵێن تۆپە گۆشت بە قارچک بە سۆسی قارچک. هەر تۆ تۆپی گۆشت بە سۆسی قارچک. جا ئەمە کە ئاوە جوان شێلامان. شێف قاپێکی کە بۆ بێنم. نیو سەعاتێ دایانی نەوەڵا ڕاتیادی حەزت مەکێشە. نیو سەعاتێ دایانی تاکو خۆی بگرێ. تامەکانیش لە یەک بدرێ. ئەنجا دوایی دەسەکەین بە جا ئەمە بۆ قیمەکە شێف خی بەکارهێنا پاپریکا ئاڵەتی ڕەش لەگەڵ حەودەرمانە بیبەری سیر سیر وامزانانی ئەوە ئاڵەتی ڕەشم بەڕاست لەگەڵ تۆزێک وردە سەمون وایە؟ لەگەڵ پەنیری پەرمەزان. پەنیری پەرمەزان. ئەمە دانی. سەعاتێک دانێ بۆ ئەوەی. ئەگەر تۆ حەزت لە هەر داوە دەرمانێکی تر بوو ئەتوانی بەکاری بێنی. باش. زیرە هەیە توانی بەکاری بێنی ئۆریگانۆ توانی بەکار بێنی وەکو خاتولانەوەتی توانی زیرە ئەمە زیابێت سووریگەی خۆشتریژە بێت دەتکەنەوە گشی بۆ زیاگە و کات کاتە ئاسایە زۆر باش. شێف ئەمە توانی وەکو شلەیەک بەکاری بێنی وەکو ئەتوانم لەگەڵ برنجا خوێت ئەمە قەزاتمەمان هەیە شلەیش قەزاتمەمان هەیە بەڵێ توانی بە قەزاتمەش بەکاری بێنی بەس ئەو کاتە هەرە بە زیرەکی تیابێ ئەو کاتە بێ زیرە نابێ داچینیشی تیابێ ئەوە قەزاتمەیە هەر مەنجەڵەکەش بە ناوی ئەوە نێونراوە مەنجەڵی قەزاتمە جیاوازە لە کوردەواریە قەزاتمە بە من بە پێی هەندێک بەرنامەی کوردەواریم کردووە ئەسڵی کۆنی سلێمانی کە قەزاتمەیان کردووە لە مەنجەڵی قەزاتمەی خۆی هەیە وەکو مەنجەڵێکی ماستە وایە بەڵام گەورەترە سەرەکەشی جیاوازە یعنی من ڕێک بەدەداچۆنم گوتیان هەر لە ناوەکەی ڕێک لە خواردنەکەەوە هاتوو لە مەنجەڵانە قەزات نابێت من نەمبیستووە فافۆنە ئەبێت بەس مناڵم شارەزاییم نییە با لە خۆمەوە قسەی نەکەم. قەزاتمەم هەر بە شلە وەڵا بیستبوو ئاری. ئەخە شلەیە مەنجەڵەکە بە ناوی ئەوە نانرا. ئەچ تۆ ناڵێ مەنجەڵی برنج فافۆن ئەڵێ مەنجەڵی مەنجەڵی برنج خۆ مەنجەڵەکە بۆ گۆشی شەر عجیبە وانە ئەمەیە بابەت. جا ئەمە کە تەواو بین لەمە کە خۆی گرت و تامی وەرگرت سۆسێکی قارچەکەی بۆ دروستەکەین. دەبا دروستی کەین سۆساش. باشە. دوای ئەوەش ئەم گینەمان هەیە. ئەو بۆ جوانکاریە. ئاواکەینە سەری بۆ جوانکاری لەگەڵ ئەو مادەنووسەیە کە لیا دامان ناوە. سۆسی قارچک. بڵێ لە ماڵەوە چیم دووبارە کردەوە گەنمەشامەکەی و ڕۆژە کردە. تو شەرەف چۆن بوو؟ وەڵای زۆر خۆش. وەڵای زۆر خۆش. وەڵای ڕەسمیشم گرتووە شێف. تم بۆی شانی شێفی بەم بزانە چەند مەزبوط کردوومە. مەزبوط بوو کاک عەلی. وەڵا خۆش زۆر زۆر خۆش من زۆر دەستە خۆش بێ شێف. دەستی ئەوە خۆش بەس من تۆزێک حەزم لەو گەرمەشامینە و ئەو نایلۆنە نییە. ئاری حەزەکا گەنمەشامێکە خۆمان بیکڵێنین. لێ بکەیتەوە خۆت تێکڵەکەی لێ کەرەوە بیکڵێنە. چونکە بەڕاستی بینەرانی خۆشەویست تاکە شتێک کە ئێمە دڵمان پێی خۆش بێ لە کوردستانە سەوزە و میوەکانە کە بە fresh ی توانین دەستی بخەین و بیخۆین. ئەی ئێستا ئەمەش کەوتۆتە ناو نایلۆنەوە و مادەی نایلۆن و مادەی حافیزە و چوزان پارێزەری تیا بەکارهێنرن. بە تەکید. تۆزە لەگەڵ خۆ گەر fresh بێ بە دڵنیاییەوە زۆر زۆر باشترە خۆت بیکڵێنی بەڵام ئاری ئەوەش ئەها تۆزە کار ئاسانی ترە. باوەڕکە خۆشترە باوەڕکە fresh ەکە زۆر خۆ هیچ ئەو fresh ە شێف ئێمە بە تایبەت لە زستانانە جا من لە مەنجەڵی بوخارا هەر لەواچێ چارەکێکی بەس بێ کە کوڵانم ڕاست زۆر زۆر خۆشە. ئەمە پیازەکە و. ئەمە کاتێکی کەمی پێ ئەچێ بۆیە ئێستا دروستی ناکەین بەسەر خطواتەکان باسەکەین تاوەکە ماینە پیاز سوورەکەینەوە لە کەرەکەیە کە سوور بۆ جوان بوو قارچکی بۆ وردەکەین لە کەرەیە کەرەمان بەڕادەکە دامناوە هێنامانە باشە قارچکی بۆ وردەکەین قارچەکەش سوورە بێتەوانێ ئیتر حەسەب خۆمانین ئەگەر بمانەوێ بە شیر و خامە بیگەین ئەتوانین بە کرێم بیکەین ئەتوانین بە شیر و ئارد و خامەش بیگەین بە کامیان ئەیکەی تۆ؟ بە خامە و شیر؟ خامەم پێ ئەمڕۆ لەگەڵ شیرە. ئەی ئاردی ناوێ؟ دوانە یکەم نا نایەوێت لەبەرەی خامەکە خەستە لەگەڵ شیرەکە خەستە بێتەوە. خامە و شیر ئیشی کرێمی ئیشی کرێمت بۆ ئەکا بەڵێ بەس 100% نا چونکە ئەو تامی لەمە هەیە تۆ ئەمەت بۆ دەرناکا بەڵام نزیکە بێتەوە لێی. یعنی پیاز و کەرەکە سوورەکەیتەوە. بەڵێ. ئینجا خامە و شیری تێکەی. قارچکەکەی تێکەین. قارچکەکەی تێکەین. وردیەکەین قارچەکەی تێکەین. باشە. دواتر. خامە و شیرەکە. خامە و شیرەکە بەکارێنین تا ئەکوڵێ. ئەی خوێ و ئاڵەتی ڕەش و شتی تێ ناکەی؟ ئێستا ئەویش ئەڵێین. با ئەمە ئەمە تەواوکەم بۆیان بۆی با باز نەیەم بەسەر ئەمە. ئەمە کە خڕمان کرد خڕ بێ هەرچێک کە حەزیان لێ بێ. ئەدی دانێک تاقیکەرەوە ئەبێ چەنێک بێت؟ ئەمە حەسەبی خۆیەتی ئەگەر. بە ڕەئی من ئەم. ئەمە کافیە ئەمە ئەتوانی بیکوڵێنی ئەجا بگەیتە سۆسەکەوانێ ئەمە ئەتوانیت لە زەیتا سووری کەیتەوانێ ئەمە ئەتوانیت لە کەریا سووری کەیتەوانێ ئەمە ئەتوانی لە فڕنا سووری کەیتەوانێ. کاتە تۆ بۆ دوودانیمان بۆ ناکەی دانێکیان با لە ناو ئاو بێ دانێکیان سووری کەیتەوە نابێ؟ بۆ نابێ هەموو شتێکە بێ. خۆ دوای هەردووکی خاتە ناو سۆسەکەوە ئاری. بزانم ئەگەر دەرفەت هەبێ ئیشەڵا باشە. یەکێکیان بە پەتاتە کوڵاوەکە دانم. باشە. یەکێکیان بە سۆسە سپێکە دانم. ئەگەر فریا بکەین با بینەران گلەییمان لێ نەکەن دوایی. ئەمەش زۆر با گەورە نەبێ بۆی لەگەڵ کەوچکا بتوانی یان بۆ نمونە لەگەڵ لەگەڵ برنجێکا تای بیخۆی بۆ نمونە حسابی ئەوە بکەی. ئەمە ئەگەر ئاوای بیکەیت. ئەوە بێ بە کفتە کەبابەکەی شێف ئەگەر. ئەمە ناوی نابرژێت. ئەمە گەر کەوچکێ برنج بێ هەستەکەم. جوانم بەیەکەوە. خراپ نییە تۆزێک بە قێ بە گۆشەی 90 دەمی بۆ ئەکەیتەوە. ئێ. ئێ. لانە شێف شێف لانە هین دروستەکە فاسۆلیای تەڕ. بۆ خوا ئاری ڕێک ویستم باسی ئەو بکەم کە باسی برنجەکەت فاسۆلیای تەڕ دروستەکە لە ناوەڕاستێکە بە دوو لتەوە. شێف ئەزای من چۆن دروستی ئەکەم چۆن یعنی ئەیجنم لە ناوەڕاست یکەم بە دوو کەرتەوە من حەزم لێ نییە فاسۆلیای تەڕ بە تایبەت ئاو ورد وردی کەم حەزم لەوە نییە تۆزە گەورەتر بێ و تۆزە گەورەتری کەم جا ئاری هەموو کاتێک کێشەی هەیە ئەڵێ لە قاپەکەی خۆ دەبێت لە تیکە ئینجا بیخۆی. ئێوە چەقۆی بگرە بە دەستەوە دانە بە دانە لە تیکە. ئەو لەفە فرۆشەکانە بینەوە جگەرە ئەڵێ با وردی کەم ئەیخاتە ناو سەمونەکەوە. ئای من تۆم نانی بۆ ناکەم. ئەک سڵاوە لێ بێ شێف. تۆش دڵێ نایازانم. وەڵای شێف. شێف ئەڵێ لە ناڵیش لە بزمار. ئەوە زۆر زۆر مهمە ئەفەرین شێف. ئەرێ شێف وەڵایی یەک پرسیارم هەیە کە گۆشتی سوورە کوڵێنی باشە تۆ خۆت چۆن گۆشتی سوورە کوڵێنی باسێکی ئەوم بۆ بکە یەکەم جار ئاوی زۆر زۆر تێکیان وردە وردە ئاوی سەری منەکەی خۆم بە تۆ بڵێم چی شێف ڕووم بکەرە ئەم دیو سەری منەکەی خۆم پێ بڵێم نا پێی مەڵێ. چۆن تۆ حەز لێ بی؟ وەڵایی من گۆشت کە ئەکوڵێنم. نا هەر بە جدی بۆ گۆشت و مریشک و ئەوانە شێف وا باشترە بە یەک جار نا بۆستە ئەمە مەنجەڵەکەی وا باشترە تا ئا ئێرە ئاوی تێکەی یاخود نەخێر ئا وردە وردە ئاوی تێکەی نا بۆستە تخوا شێف خەجاڵەتم نا دوژمن دوژمن ناتیادی. بۆی شێف تێبگا کە ئەڵێین چی باشە گۆشت مریشک من ئەڵێم ئەوەنەی ئاو تێکە بۆی جارێکی تر ئاوی تێ نەکەیتەوە بۆی تاماو باتەوە من لەگەڵ ئەوە تۆ کە ئاوت تێ کرد هەمووی بە هەڵم ڕۆیشت ئەو مریشکە تامی نامێنێ کە خۆی خەست بۆوە ئەو ئاوەی خۆی کە خۆی ئەرنێکی بێ بە هەڵم خەستە بێتەوە لەگەڵیا ئەو ئاوە بخۆ بزانە چ تامێکی هەیە شێف ئەمە غەڵەتە یان ئەبێ کە ئاوی تیا نەما چەند چەکچەکی ئاوی تێکەیتەوە شێف ئەزانی چۆن ئاو کەم کەم ئاوی تێکەم بۆی بچکێتەوە ڕای من من وا لێنم. کامە علمە ئەمەی تۆ زانست کامەی ئەوە بکە بڵێ. تۆ خوانی کوردی کتێبێک یا شتێکت نییە بڵێ بێ بەم شێوازە دروست کرێ هەرێکە بە تەریقێکی خۆی دروستەکە من کە گۆشت دروستەکەم ئێستا لای خۆم کە ئێواران گۆشت دروستەکەم قەلیە دروستەکەم باش دووگم هەیە گۆشتم هەیە لەگە پیازی بچووکە ئەم دووگە سوورە بێتەوە ئەم دووگە سوورە بێتەوانێ کە کەمێک سوور بۆ گۆشتەکەی تێکەم بە دوایە باشە کە گۆشتەکە هەردووکیان سوور بوون و هەڵکزان بە تەواوەتی بە جوانی ئاوی تێکەم چەنێ سوراحێک ئاو بەڵێ بۆسە سوراحێک تا ئەکوڵێ تا ئەکوڵێ کە کوڵا گۆش عادەتی هەیە چڵکە گرێت باشە کەفێک ئەگرێت ئەبێ ئەم کەفەی بگری بگریتەوە بەڵێ ئەم کەفەکەت ئەگریتەوانێ ئاو کەمەکا تۆزێ سوراحیشکەی تێکەم سەعاتێک بۆ 45 دقە پێش ئەوەی تەواو بێ هەرچەنە تەواو نابێ ئەمە وردە وردە من هەر ئاوی تێکەم بۆی ئەم تامەوە هەر دروست بێت تۆ پەلە مەکە نیو سەعات پێش تەواو بوون 15 پیازی بچووکی تێکەم ئینجا دە دەقە پێش تەواو بوون هەر پیازی هەر تێ ناکرێ دە دەقە پێش تەواو بوون ئینجا بەهاراتی تێکەم ئەمە بۆ قەلی. بەڵێ ئەمە بۆ قەلی. بۆ گۆشتی کوڵاو. قۆزی. گۆشتی کوڵاو قۆزیە. ئەوەی کە ئەڵێ قۆزی هیچ شتێکی تیا نییە. تەنها ئاوی خۆی ئەگەر سەرەتا هەڵی کزێنی ئەوە نوعێکە ئەگەر دوایی هەڵی کزێنی نوعێکی ترە. ئەگەر سەرە. ئەتوانی من ئەگەر قۆزی بێ ماینچە پشتە مەغزەوانە ئاوی تیەکەم تا ئاخیر بۆی جوان بکوڵێت. تەواو. وایە قسەی گاگاری. بەس بۆ قەلێنە من قوربانم ئانا لە خزمەتم. وەڵای ئیتر شێف من دەستوری خۆم تێک نایەم من بەو شێوازە نایکەم. تەواو ئەو زۆر زۆر مهمە. وردە چونکە تاقیم کردوەوە چۆن خۆش دەرەچێ ئاوای تۆڵێکی کاک تاق گۆشتە بێ یەکجار هەر هەمووی فولیکەی لە ئاو. بەڵێ بۆ ماینچە. قەت نابێ تۆ وا بیکە و منیش نایخۆم. خۆی ئاوایەتەوە. وایە ئێ ئەو ئاوە هەرە مێنێ. خۆش نییە؟ کاکە گیان پیرۆزە لە یەکێتی پیاوان ئەم ستۆدیۆ پڕ بووە لە زۆر سپاس بۆ تۆ بابە گیان دوسێ کامێرەمان دەرکەن و دوسێ کامێرەمانی خانممان بۆ بێنن. گیان زۆر سپاس بۆ تۆش. کاک دێرین گیان هیوادارم داواکارێکی کاک دێرین گیان هیوادارم هەندێ لەم کامێرەمانانە بنێرە بۆ ستۆدیۆیەکی تر و نا کاک هەندێ لە کامێرەمانی خانمانمان بۆ بنێرە بۆ ئێرە بۆی بتوانین ئەو ڕاپرسیەی کە ڕۆژانە ئەیکەین لە نێو بەرنامەکەیا. هاوسەنگ پێ. بەس من و کاک داود دینگەین. نا هەر نا بە جدی ناخۆشتان کرد بە شێوە. دەست خۆش. قسە لە مەوزوعەکانتانە ناکەم. ئەی بۆ پێ ناخۆ حەقەتە بۆ پێ ناخۆشە بە های های. نا تۆ ئەوە زانست بە زانست. ئێستا من عەفومەکەی ئێستا من بۆ نمونە ئەزای ئاریەتێتیەکە شێف لە پێشا دەستورەکەی خۆیڵێ بۆی تۆی فەقیر ناچاربی بڵێ ئەو شێوازەی تۆش ڕاستە ئەوە من لە فەنەکەی تێگەیشتوم. شکڵێ بۆستە من شتێکی کە. ئەخم هەردوو نەوەکەمان بۆ تۆ. شێف تا ئێستا من لەگەڵ دانیە کێشەیەکی تریشم هەیە. ها لە خواردنە. ئەمانە کێشە نین ها ئەمانە کێشەی مەعیدەن کێشەی مەعیدە. ئەڵێم گۆشت مەژۆرەوە وازە شتنەوەی گۆشت بێنە. ها بە سەیرێکی کە بزانە موشتەکانی پاکە و بیخەرە ناو مەنجەڵەکە و گۆشت نابێ بشۆردرێتەوە. مریشک نابێ بشۆردرێتەوە. ئەیخاتە بەر ئەو مەغسەلەیە جارێ سەعاتێ نییە ئەم تۆقی پێوە نامێنێ. شێف بڵێ من چی ئەکەم وەڵا گۆشتەکە جوان جوانە شۆمەوە کلێنسی مەتبەخەکان ئەزانی جوان جوان وشکی ئەکەمەوە ئینجا ئەیخەمە ناو مەنجەڵەکەوە. باشە. بۆیە وەڵی نەماوی. کورە نەماوم خۆ من ئەزانم من ئەگەر ئەگەر ئەم خواردنانە بە دڵی خۆم خواردایە ئێستا 150 کیلۆیە بووم. ئێ دەستت خۆش بێ شێف ئەگەڕێینەوە بۆ لاو. تا تۆپە گۆشتەکان. من نایەمەوە بۆ ئێرە شێف. بۆی بینەرانیشمان گلەیی نەکەن بڵێ ئەمە نیو سەعات تەبعەن ئەمە لەبەرەوەی کاتمان پێویستە شێف دەستی کرد بەوە ئەگینا نیو سەعات قیمەکە دانرێت تاوەکو ئەو دەرمانانەی کە هەیەتی بی یەک بگرێ پیاز و کەرەکە و شیر و خامە و ئەم بابەتانەش دوایە کا بە سۆس لەگەڵ قارچکە پەتاتەکەشی لەگەڵا دانێ هەنگاو بە هەنگاو ینەوە لات شێف باشە سە لە دوای ئەمە هیچمان مەمەکە تا ینەوە لات. نەوەڵا هیچ ناکەم بەس خەریکی پەتاتەکە بوون تەواو. تەواو دەست لەشت ساغ بێت زۆر سوپاس بۆ ئێوە لانە خان دڵگران نەبیەوە نا بابە شێف بڕۆ من شتی زۆر لەوە گەورەترم بەسەرا تۆ دڵگران نەبی شێف. خوا کێشەی بەینی ژن و پیاو بەس کێشەی ماعیدا بێ حەلی زۆر ئەوانەی تر قەینا دەست خۆش شێف. لە خزمەتانم. دەست پێکەم بینەرانی خۆشەویست دووبارە سڵاو ئێستش خەریکی ئامادەکردنی خواردنەکەمانین وا بەرەو تەواوبوونە ڕۆین کەوتمان پۆلپێتی گۆشت یاخود تۆپی گۆشت بە سپی حازرمان کردو و بە سووریش حازرمان کردووە لەگەڵ ماش پەتاتەیە ئەمەیان بە سۆسەکە بەجیا دانین بە سپیەکە و سوورەکەشیان لەگەڵ ماش پەتاتەکە دانین کاک ئاری تەشریف ناین؟ نا بە نیازیم بێین بەلاو. بە نیازیم بزانین خۆ ئەگەی بە کوێ. وەڵا من حەزم کرد تۆ زانێرێکم بکەی زانی باشە. لانە ئەڵێ کاک ئاری تەشریف ناهێنی و من هەر ناتم. ئەڵێ بەس بۆ دنایی ئاری هێناوە ئەوە من ناتم. تۆ وتت نایەم تەواو. ئەمە شێف تەواو کرد. ئەی چی؟ دای شێفە مام گێڕەرەوە. ئێستا موتان بۆ باس دەکەم. بینەرانی خۆشەویست خواردنەکە خواردنی پیاوان و هەردووکیمان کوژانەوانێ. لە ئاخیرا تۆپە خڕەکە. مادەم سەرەکەی مەسەرە مایان بۆی ڕەنەوەی تێک نەچێت لە ئاخیرا. یعنی بە بینەران چی کردووە؟ ئێستا ئێستا بۆ هەموویان پێ باس دەکەم. بۆ پۆلپێتی گۆشت یاخود تۆپی گۆشت. خۆشی پێ ناگیرێ یەک تۆزی تر هەریەت هەر بۆنی خواردنەکەش بەیگەیەنێت. پێویستمان بە قیمەیە. باشە. قیمە بەهاراتەکانی چی بە بەکارێنین؟ خوێ، بیبەری ڕەش، حەوت دەرمان، سڵاوت لێبێ بەخێربێی. بەخێربێ بەسەر چاو. پەنیری پارمەزان، وردە سەموون، پاپریکای سوور شیرین بەکارێنین بۆ قیمەک. تێکەڵمان کرد جوان جوان شێلاو نیو سەعات ئەگەر نیو سەعات دای بنێی لەناو بەڕادە باشترە بۆی خۆی بگرێ. خڕخڕی بچووکیەکەین و ئەیکوڵێنین لە ئاوە. باشە. دوای کوڵاندنەکە ئەیکەینە ناو سۆسەکە و لەگەڵ. سۆسەکەمان کەرە بوو، پیاز بوو، قارچک بوو، قارچک بوو، خامە بوو، شیر بوو. شیر بوو. ئەوە کوڵا کرد. گۆشتەکەی تێکەین. دە دەقەیەکیش لەگەڵ ئەمە ئەکوڵێ کافیە بێ. باش. شێوازی دووەمیان. بەڵێ هەردووکیم کوڵانووە. شێوازی دووەمیان بۆ سوورەکە بە ئاوی گۆشتەکە. ئەها. دۆشاوەکەم گرتۆتەوانێ. باشە. یانی فڕەم نایەوە ئاوەکەی. ئەمەش باراتم تێ کردووە بیبەرە ڕەش ڤیجدان بەکارهێناوە. لە ئاخیریشا معدنوسمان کرد بەسەرەکە بۆ ئاخیرەکەی معدنوسەکەمان پێ بۆی ڕەنی تێک نەچێ معدنوسەکە. پەتاتەکەش پەتاتەکەشمان حازر کردووە کوڵانمان پارچەیەک کەرەمان تێکرد تۆزە ڕۆزماری ڤیجیتا لەگەڵ کرێمە ئەمەش وەنی خواردنەکە خۆ پێ نەگیرا هاتیت. کاک ڕێناس وتی تۆش بچۆ. وتم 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 شێف گوێی مێرێ وتم شێف گوێی مێرێ یەک تۆزتر بۆنی خواردنەکەش بێ ڕایەکێشێ خۆ تێک مەیە. شێف ئەم سوورەکان. زۆری وای فەرق نیە لەگەڵ کفتە کەبابەکەیان نیە؟ وەڵی لەبەر نازم کاک داود بوو داوای کرد کێ بووتی با بەو شێوازە بێ حەزەکەین وتم قەیچێکە بۆتان دروست. حەزی کردووە ڕەنگ ببینێ بە ڕۆژووی کاک داود لەخوا بەزیادە بە ڕۆژووشە بەڵام حەزی کردووە ڕەنگ ببینێ. ئەوە ئەوێ ئێوارە دووبارەی کاتەوە. بۆ کامێرە ڕەنگ هەبێ زۆر جوانە. ئەشێوێ خێزانەکەی ببینێ بۆی بۆی دروستکە خێزانی کاک داود ئەمە دروستکە بۆی تکایە. بەڵی کاک داود من لێ مەڕەنجێ. خەویستم شتێ بڵێم بەس باش بن. نا نا مەیڵە بە قوربانە بارمان باش نییە. بارمان زۆر باش نییە. وەڵا ئینجا چی ماوە نەیڵێن شێف گیان ئیسراحەتی خۆتان بکەن بیڵێ با ئەوەشی بێتە سەر. وتم با لێی بنێ بۆی با وەکو کاک ئاری زەعیف نەبێ. چی چی ویستت بڵێ چی وەڵا وتم ویستم بێڵم کاک داود بە ماڵەوە بڵێ بۆ لێنێ با وەکو کاک ئاری زەعیف نەبی تخوا. خۆزگا من ئەم بە زەعیفە بینی. من زەعیف نیم من زەعیف نیم خۆزگا ئەو زەعیف بوومایە. شێف تۆ بڵێ ئاری بە چی قەڵەوە بێ وازای خواردنە خەفەت ئاری بە خەفەت قەڵەوە بێ. ئەمە یەکەمیان. وەڵای زۆر جوانە ئەم خواردنە بەڕاستی. ئەمە تاو خواردنە؟ ئەوە یەکەمیان بەڵێ. زۆر زۆر جوانە. تۆ پەلە مەکە با دووەمی دابنێم. تۆ ئاری شێف تێکم دانا. هەموو ڕۆژێ ئەو خەلەلی ئەو هین دەستکاری ئەو شتانە ماوە. ئاخر ویستم بیبەم پێش تۆ زۆر تەباخی دوور. وەڵای خەتای خۆمە زۆر لایەنگری یەکەم بەس. باشترین ئیشەکە با وا بێ. دەی قەیناک کێشەی نییە. ئادەم کاگاری کێشەی نییە. ئەی تەبعان تەبعان. هەی شێف با جارە لەم بەرنمەیە خواردنەکانمان بخەرە جگە لە شلە بیخەرە ناو قاپە تەختانەوە جوانە. هەر وای کردووە ئاری. بۆنیان خۆشە بۆنیان بۆنیان بەڕاستی زۆر ئەڵم بۆنیان وایە بێ تامیان چۆن. ئینجا ئەو پەنیرەکەتان بیر چوو باسی کەن وابزانم پەنیری پەرمەزانەکەشمان خستە ناو گۆشتە قیمەکەوە. بەڵێ بەڵێ پێم وتوون. ئەمە بۆ جوانیە شێف یان بۆ تامە تۆزە پەنیری تری پەرمەزانەکە؟ بۆ جوانیە بۆ تامە. بۆ تامە. حەزرەکەی تۆزەکەیم بێرەوە. وەڵای خواردنێکی زۆر زۆر تایبەت زۆر زۆر خۆش. شێف ئەمە لەگەڵ برنجیشا ئەتوانی بەڵێ. ڕێک لە دڵما بخێری بڵێم ئەوە شێف برنج لەگەڵا بخۆی خۆش نییە؟ وەڵا برنجیش ئەتوانی ڕۆحەکەم. ئەتوانی؟ هیچ کێشەیەکمان نییە ئەی چۆن؟ برا. ئەمە چییە شتە؟ ئەمە گازۆ. گازۆ. گازۆشی ئەمای کێتە سەر کامیان شێف؟ ئەمیان. شێف جاران شتێکە بۆ خرایە برنجەوە ڕشتە ڕشتە ڕێناز ڕشتە بوو ڕشتە سنەوبەر نە ڕشتە ئەزای چی بوو؟ لە جیاتی شعری و شت بەکار ئافرین دروستمانە کرد دایکمەوی تیرۆکمانە هێنا ئەی وەرنم گونکە گونکی پێڵن بۆم تەخت کەن تەختمانە کرد نیۆنمەگەوە نییە کاک هێمن نیۆنمەگەوەی کە کەسێک دەستی ئەشکێ چوزانم ئاوا نیونمەکیەکەن نا نا جیاوازە نیونمەک نیونمەک جیاوازە با با ڕوونی کەم با ڕوونی بە جوانی ئەوەنە هەویرەکە تەنکە کرایەوە ئینجا ئەبڕدرا ئیتر بە مەقەسی بوو یان بە چەقۆ بوو ئەبڕدرا ئاوا تاڵ تاڵیان ئەبڕی و دایانە ناو وشکە بووە کە وشکە بوو ئیتر ئەوەنە ئەوەنە تێکەڵی برنجە کرا. لە بری نان بە برنجەوە بخۆی ڕشتە لە ناو برنجەکە هەبوو زۆر زۆر تامێکی خۆشیشی هەبوو تا ئێستا کە ئەمەم بینی ئەوەم بیرکەوتەوە کە تۆ دووبارەی کەمەوە بۆیان دووبارەی دەرفەت هەیە کەرەوە یاڵڵا کات هەیە فەرموو فەرموو. پۆلپێتی گۆشت یاخود تۆپی گۆشت یا هەر ناوێکی تۆ کە تۆ حەزت لێ بێ لێی بنێ لێی بنێ هەمووی باشە. گۆشت بێ خواردنەکەی شێف دێ. بەڵێ خواردنی من کاکە ئێ پێویستمان بە قیمەیە باشە بۆ قیمەکە پێویستمان بە بەهاراتە حەو دەرمان خوێ بیبەری ڕەش پاپریکای شیرینمان بەکارهێنا، وردە سەمونمان بەکارهێنا. سیری powder. سیری powder مان بەکارهێنا لەگەڵ پەنیری پارمەزانە بۆ ناو قیمەکە جوان شێلامان خڕمان کردو نیو سەعات دامانە لە بەڕادە تاکو خۆی بگرێ. باشە. کوڵانمان هەموو هەردوو نەوعەکە ئەکوڵێت. ئاوەکە بۆ گەرم کرد بەڵێ ئینجا قیمەکانت قیمەکەم تێکرد تێکرد یەک تۆز خوێم کردە ناو ئاوەکە شەوانێ ئێ. کوڵا بە جوانی ئینجا دەرم کرد لەم لاوە. وردە سەمونەکەمان بیر نەچێ کە تێو کرد وەنیە؟ نا تێم کرد پێم وشم وتت. بەڵێ بەڵێ. ئێ. کە دەرم کرد لە ئاوەکە دامناوە دوو نەوعم حازر کردووە یەکێکیان هاتووم سۆسێکی قارچکم بۆ حازر کردووە پیازم سوور کردووە لەگەڵ کەرە لەگەڵ قارچکە کە سوور بۆ بە مەزبووتی خامەمان تێکرد لەگەڵ شیرە باشە کە قوڵپیە ئەم گۆشتەمان کرە ناوی دە دەقە سەریمان نایەوە بە هێواشی تا کوڵا بۆ خۆی. باش. ئەمە شێوازی یەکەمە. سۆسەکە شێوازی دووەم شێف بەڵێ. ببورە با لێیا بوەستێنم. ڤیجیتا و سۆسەکە بیبەری هیچ ڕەش. بەس ڤیجیتا و بیبەری بەڵێ. ڕەش ئێ. کافیە. بۆ سوورەکەیان ئاوی گۆشتەکەم نەڕشتووە بە ئاوی گۆشتەکە دۆشاوەکەم پێ کردوتوانێ لەگەڵ تەماتە تۆ تەماتەشم بۆ ورکردووە لە ناوەکە دامناوە. دە دەقە ئەویش لەسەر ئاگرەکە بۆ کوڵاوە مەزبووتی. بەس ئەو تۆپە چۆن لەناو ئاوەکە شینە بۆتەوە شێف؟ وردە سەمونەکە لاچێک گرتبێتی. ئەی وردە سەمونمان تێکرد لە جیاتی ئەوە لە جیاتی ئارد بەکاربێنین وردە سەمونمان بەکارهێنا. زۆر کوڵا یانی لە ئاوەکە قوڵپیە؟ بەڵێ. چونکە پێم سەیرە یانی تۆ گۆشت ئاوا تۆپەڵ کەیت و بیخەیتە ناو ئاوەوە بکوڵێ. ئەو وردە سەمونە بۆ شفتەش دەتوانین بەکاربێنین لە جیاتی ئارد. بێگومان. ئەمە هەردوو شێوازەکەی. جاران لە کاتی گرانیەکە ڕوبع کیلۆیەک گۆشتمان ئەکڕی و سێ چارەکی تر ئاردمان تێکرد بۆی شفتەکە زۆر بێ و وخوا شفتەکە نانی ناویست بۆ خۆی بە نانەوە بوو. پەتاتەکەمان بیر نەچێ پەتاتەکەمان کوڵان. پەتاتەکە کوڵانت. کردمانە تاوەوە پانمان کردەوە تۆ حەزەکەی بە کەوچی نانی پانیەکەیتەوە بە هیچ لە بە هەرچێک کەرەمان تێکرد لەگەڵ کرێمە ڤیجیتامان بەکارهێنا لەگەڵ ڕۆزماریا بۆ پەتاتەکە ئەم جوانکانەشمان بۆ کرد معدەنووسەکەشمان لە ئاخیرا تێکردەوە بۆی ڕەن و بۆی معدەنووسەکە تێک نەچێت چونکە لەگەڵ لە ئەوڵەتێکی تێکەچ گازەشمان بەکارهێنا بۆ چوادە ئەمە ئەتوانین لەگەڵ برنجی شا تەقدیمێکی ئەمە مامە پەتاتە بۆ ماتوانین لەگەڵ برنجا بێ نەشبێت ئاسایی. دەستت خۆش بێ شێف ئا ئەم جۆرە خواردن چ جۆرە زەڵاتەیەکی لەگەڵا خۆشە گەر لە ماڵەوە بیکەین؟ وەڵایی گۆشتە با بڵێنەوە هەر زەڵاتێکی بۆ بێ ئاساییە بەس ئەگەر شیرازیش لەگەڵا بکەی خۆشترە. زەڵاتەی شیرازی چۆنە؟ تەماتە خەیار پیازی سوور لەگەڵ نەعنا ئەتوانی بەکاربێنی بۆی قابێکی بچکۆلە و تەرتیب. ئەبێ ترشی پێوە کرا بزانم. سماق ئەتوانی لە ئاخرا پێوە کەی بۆ جوانکاریش. ئەمانە بۆ خۆ دروستەکەی لە ماڵ. نەبەخوا. فریا ناکەوێ لە زۆر وەڵامەکەی زۆر جوان بوو نەبەخوا. وانە؟ فریا ناگۆم بەخوا. فریا ناکەی. نەوەڵا فریا ناگۆم. چونکە من ئەگەر ئاوا دەست ڕەنگین وانە بم بەخوا ئەم ڕۆژە لە مەتبەخ. ئیشی مەتعەم لەگەڵ ماڵەوە تۆزە جیاوازە لە مەتعەم یا لە شوێنانێکدا شتەکە لەبەر دەست هاتوو. بەس لە ماڵەوە ئەم چەکمەجەکەی تۆ کەوچێکی تیا ئەو چەکمەجەیان چەقۆی ئەو چەکمەجەکەی تر لێ تۆزە خۆش نیە بەس مەتاعیم جیاوازە هەموو شتەکە لەبەر دەستایە ئای هەرچێکی بۆ دیە. خۆ چاویلکەکە چاوکزی نیە. بەخوا تۆزە نەخۆشم وەڵا. خوا. ئیشەڵا سەلامەت بی شێف. بەس لێ داتوە ها. جوانە زۆر جوانە. پیرۆزە بێ. پیرۆزی خۆ بێ. خزمەت. هەر لە خۆ جوان. یەکێکی وا بوێنم حوبی بەس. حوبی. طوبینە. طوبینە حوبی. دەستت خۆش بێ شێف. ڕاحی دەستی ئەو خۆش بێ. زۆر سوپاس بۆ تۆ. هیوادارین بینەرانمان سوودیان لەم خواردنە وەرگرتبێ و بتوانن بیکەن بە ژەمی بەربانگیان. خواردنەکان سوکەڵەن، ئازاری مەعیدە نایەن و بەهاراتەکەش بەڕاستی بە ڕێژەیەکی وای تێکراوە کە بزەبت. ئەوەندە. ئاری شێف شتێکی شێفم زۆر بەدڵە هەوڵەیە خواردنی جیاواز دروست کات بە کەرەستەی زۆر کەم و سادەش یانی تۆ هەنێ شتێ بەکارە نەهێناوە کە بۆ نمونە زۆر بۆی بگەڕێیت و دەستە نەکەوی جا لەگەڵ ئەوانەشا تێچووەکەشی کەمە یانی مەگەر بەس قیمەکە 10,000. قیمەکەش نیو کیلۆ ئەگەر زۆر زۆر گران بێ 10,000 وانیە؟ ئەگەر خواردنەکان جا هەر کە سێریەکەی یعنی چاو تێرەکات و دڵە تێرەکە اینجا وەرە گەر بیخۆی بە چۆن بکەی ئەمە شێوازی تری هەیە بۆ منە تۆ توانی soya sauce بەکاربێنی توانی بۆ منە بەهاراتێکی تر بەکاربێنی بەڵام ئێمە ئاسانترین هەڵبژاردە بۆ خانوە بەڕێزەکان. دەستە خۆش بێ ئەمە خۆم خواردنەکانی شێف هەنێکی تاقیەکەمەوە لە ماڵەوە دروستیانەکەمەوە پەشیمان نابمەوە لەوەی کە دروستم کردوتەوە. تا ئێستا دوانی تاقی کردوتەوە زۆر زۆر خۆش بوو. ئەم ئێوارەیە ئەم ئێوارەیە ئەگەری ئەوەی هەیە دۆنەر تاقیکەم. دۆنەرەکەی پێرێ ئەوە دوای جەژن داوەتی منی. تەواو. مادەم خواردنەکانی هەوڵدەی کاگاری تێر بێت و برسی نەبێت و خۆر بۆ کاگاری لێ نانێم. هەر بژی شێف خۆتێ ناوە دەست خۆش. شێف هەر بۆ کاگاری لێ نانێم مناڵەکانیشم. دەستە خۆش بێت شێف. خۆشەویستان دووبارە سپاس بۆ تۆ شێف، سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون، بە هیوای ئەوەی کە سفرە و خوان و هەمووتان ڕازاوە بێ و ئیتر زۆریش هەمەچەشن من کێشەیەکشم هەیە جار وایە نیوەی نانەکەم خواردووە ئینجا بیرەکەمەوە شتێکی تر لەولاوە هەیە. ڕاست. دوێنێ وارە وابزانم مام لێ هاو دوێنێ وا پێرێ هەبوو پێرێ وارە تا نیوەی نانەکەم خوارد ئینجا زانیم فاسۆلیامان هەیە لەولا مشکلەم لەوایە تەنها دوو شتە بینم لەسەر و ئەگەر خوارد سفرەکە قەرەباڵغ بێ و شتی لێ بێ سفرەتان ڕازاوە بێ لەگەڵ ئێوە ئینشەڵڵا و لەگەڵ هەموو بینەرە ئازیزەکانیشا دووبارە دەست و چاو خۆش بێ شێف ماندوو نەبیت دەست خۆش. تۆش دەست خۆش بێ. دەست تۆش خۆش بێ. کە ئەمانەمان بۆ دروست کەی لە ماڵەوە لە برسا نەمری. بینەرانی خۆشەویست ئێمەش هیچمان نەماوە تەنها خۆشەویستی بۆ ئێوە بەجێ ئێڵین. ئەموو ئەمانەی کە بینیتان لە ڕۆژێکی نوێ ئەتوانن لە یوتوبی کوردسات دەیلی لەوێ بیان بیننەوە و سوودیان لێ ببینن. تا بەرنامەیەکی تر هەر شاد و کامەران. هیوادارین ئەمڕۆش بیرۆکەیەکی جوانمان بە ئێوە یابێت کە بۆ خوانی بەربانگ بتوانن ئەم خواردنە تایبەتانە ئامادەکەن. سوپاس بۆی کە تا ئێستا بینەر بوون. خوای گەورە ڕۆژو تاعەتی گشت لایەک قبوڵ کا. ماڵتان ئاوەدان.